سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز و خۆشەویست، بەرهەم جەلالم، خۆشحاڵم لە شار پرێس و شار سپۆرتەوە لە شەوێکی تری پاڵەوانی جامی جیهانی یەمەوە خزمەتی ئێوەی بەڕێز بۆ قسەکردن لەسەر گرنگترین ڕووداوەکانی ڕۆژ، هاوکاتیشی خستنە سەر گرنگترین ئەو پرس و ئەو کۆمێنتانەی کە ئەشێ جێگەی سەرنج بێ و شیکاری بۆ بکرێ یاخود ڕاگۆڕینەوەی تێدا بێ. ئێوەی بەڕێز و خۆشەویست ئەتوانن لە ئێستەوە یاخود پاش کەمێکی دیگە هەر سەرنجێ تێبینیەکتان هەیە لە ڕێی comment بینوسن، من پشتیوان بەخوای گەورە هەوڵ ئەدەم بەپێی توانا وەڵامی ئێوەی بەڕێز و خۆشەویست بدەمەوە و ئەمەوێ گفتوگۆکە تەنها یەک لایەنە نەبێت و هەر من قسە نەکەم، ئەمەوێ ستونێک لەگەڵ ئێوەی بەڕێزیشا بکەمەوە و ئێوەی بەڕێز و خۆشەویست هەر تێبینیە سەرنجێکتان هەیە لە خزمەتتان ئەبم، پشتیوان بە خوای گەورە بە پێی توانا هەوڵ ئەدەم وەڵامی ئێوەی بەڕێز بدەمەوە. دیارە گرنگترین یاریەکانی ئەمڕۆش لای هەموومان ئاشکرایە، چەند یاریەک بەڕێوەچوو، سەرەتا کامیرۆن و هەڵبژاردەی سویسرا، هەڵبژاردەی سویسرا بە گۆڵێکی خایان سەرکەوتنی بەرامبەر هەڵبژاردەی کامیرۆن بەدەستهێنا، کۆمێنتەکەی ئیتۆ ڕاستەوخۆ پێچەوانە دەرچوو کاتێک پێشبینی کردبوو کامیرۆن ئەبێتە پاڵەوانی جامی جیهانی، بەڵام لە یەکەم یاریدا شکستی هێنا و ئەشێت کامیرۆن سەرکەوێ بۆ قۆناغی داهاتوو، بەڵام تا ڕادەیەکی زۆر ئەتوانین بڵێین ڕێسکە و چاوەڕوانی ئەوە لە هەڵبژاردەی کامیرۆن کەی ببێتە پاڵەوان. دیارە بەڕێزان یەکێکی تر لە یاریەکان هەڵبژاردەی ئۆرگوای لە یاریەکی تا ڕادەیەک ئاست چاوەڕوان نەکراودا لەگەڵ هەڵبژاردەی کۆریای باشوور بە بێ گۆڵ یەکسان بوون. یارە دراماتیکەکەشمان بینی لە نێوان هەردوو هەڵبژاردەی پردوگال و هەڵبژاردەی خانە با سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ هەڵبژاردەی پردوگال بە سەرپەرشتی کریستیانۆ ڕۆناڵدۆ کاتێک توانی قردێلەی گۆڵەکانی هەڵبژاردەی بەڕازیل ببڕێت سەرکەوتنی بەدەستهێنا، هاوکات کاژمێر 10 سامپا و سلیساو یەکەمین message ئاڕاستەی هەواداران و شەقامی وەرزشیەکە لەسەر ئاستی جیهانە کە بەو پێیەی هەڵبژاردەی بەڕازیل لای هەموومان ئاشکرایە کێیە، چییە، خاوەنی چ کلتورێکە و ئەمڕۆش بەڕازیل کلتوری خۆی دووبارە کردەوە، فۆرم و شێوازی خۆی دووبارە کردەوە کە بە تەپڵ لێدان و نەیماریش بە کامێرەوە با ڕاڕەوی یاریگا چوونە نێو ژووری جلگۆڕین و ئەیانەوێ سیمایەکی جیاوازتر پیشان بدەن. هاوکات لەلایەن خۆشەوە تێتی ڕاهێنەری هەڵبژاردەی پردوگال لە press conference ی پێش یاریەکە بەرامبەر سڕبیا ئاماژەی بۆ ئەوە کرد ڕێز لە کلتوری ئێمە بگرن، ئێمە سەماکردن لە تۆپی پێدا بەشێکە لە کلتوری هەڵبژاردەی بەڕازیل، بۆیە داواکارم ڕێزمان لێ بگرن. با چاوەڕوان کەین بزانین هەڵبژاردەی بەڕازیل لە ئەگەری سەرکەوتنی و لە ئەگەری گۆڵ تۆمارکردنی کاردانەوەکان چۆن ئەبن و ئایا ئەو سەمایە یاخود ئەو شێوازە ئاهەنگەی کە سیلیسای بەڕازیلی پێ ناسراوە بە چ ئاستێک ئەبێ و کاردانەوەکان چۆن ئەبێ. بەڕێزان پێش ئەوەی بچینە وردەکاری هەڵبژاردەی پردوگال لەگەڵ هەڵبژاردەی خانایە، هەڵبژاردەی پردوگالیش تا ڕادەیەک پێی وتین کە ئامادەیە بەڵام بەم بارودۆخەوە نا و ئەم شەویش چاوەڕوان ئەکەین بزانین هەڵبژاردەیەکی گەورەی وەکو بەڕازیل چی لە هەگبەدایە و چاوەڕوانی ئەوەی لێ ئەکرێ کە هەڵبژاردەی بەڕازیل قورسایی تایبەتی خۆی هەیە بێگومان لەسەر ئاستی تۆپی پێ هەم لە کیشوەرەکەی خۆیا و هەم لەسەر ئاستی جیهانیش و بە دڵنیاییشەوە لە پاڵەوانێتی جامی جیهانیدا لای هەموومان ئاشکرایە کە هەڵبژاردەی بەڕازیل هەمیشە و بەردەوامی وجودی هەبووە و ئامادەی هەبووە. بەڕێزان ئێوەی خۆشەویست هەر comment ێ سەرنجێ پرسیارێکتان هەیە لە comment بینوسن، من بە پێی توانا هەوڵ ئەدەم وەڵامی ئێوەی بەڕێز و خۆشەویست بدەمەوە. بەڕێزان هەرچی تایبەتە بە هەڵبژاردەی پردوگا جارێ با لەو comment ەوە دەست پێ بکەن و نەڵێن پشتەکەنە قسەکەی خۆیان یاخود ئەڵێن یاخود نەڵێن سەرنجتان بۆ یاریەکە و بۆ دوو یاریە. ڕاستە یاریەکەم هەستیاری پێوە دیارە و کریستیانۆ ڕۆناڵدۆ کە ئەستێرەی هەرە سەرەکی هەڵبژاردە و پێکهاتەکەیە لە ڕووی میدیاوە فشارێکی تایبەتی لەسەرە، هاوکاتیش لە ڕووی لایەنی دەروونیەوە فشارێکی یەکجار تایبەتی لەسەرە. بەڵام هەڵبژاردەی پردوگال لە ڕووی تەکتیکیەوە من تێناگەم سانتۆس بە نیازی چییە و ئامانجی چییە و ئەیەوێت چی بکات. وەکو تاشی یاریزان لە گۆڵپارێزەوە هەتاوەکو ئەگاتە کریستیانۆ و جواو فلێک ئەستێرەی دیاری یانەکانیانن و قورسایی تایبەتی خۆیان هەیە. تۆ سەیرکە کانسیلۆ، ڕۆبن دیاس، بێرناردۆ سیلڤا، جواو فلێک، کریستیانۆ، کۆمەڵێک یاریزانی برۆنۆ فێرناندێز، کۆمەڵێک یاریزانی دیار، من وەکو شەخسی خۆم تێناگەم هۆکاری بەرگریکردن بۆچی؟ لە کاتێکا هەڵبژاردەی پردوگال بە دوو گۆڵ لە پێشەوەیە. feedback ێ بکەن بگەڕێنەوە بۆ دواوە. گۆڵەکانی هەڵبژاردەی پردوگال هەردووکیان لە کاتی بەرگریکردنا بووە. واتە بردوگال پاشەکشەی کردووە، دوو گۆڵەکەی لەسەر تۆمار کراوە. زەمان چییە بەرامبەر هەڵبژاردەیەکی دیکە هەڵبژاردەی پردوگال ئەم ئەنجامە بتوانێت پارێزگاری لێ بکات؟ یەک گۆڵ بە هیچ جۆرێک لە پاڵەوانێتیەکانا فریاد ڕەس نییە، واتە تۆ پشت بە یەک گۆڵ بەستی بڵێ ئەم گۆڵە پارێزگاری لێ ئەکەم، ئەشێ لە هەڵەی بەرگریکارێکی خۆتە، ئەشێ لە هەڵەی بەرگریکارێکا لێدانێکی سزا دروست بێ وەکو بینیمان لەسەر غانا کە لەسەر کریستیانۆی دروست کرد، ئەشێ لە تۆپێکی جێگیرا چ کۆرناڵ بێ چ فاوڵ بێ گۆڵی بەرامبەر بێتەوە. بە دڵنیاییشەوە زۆر زۆر قورسە یاریزان لە پاڵەوانێتیەکان و لە بۆنەکان لە رووی لایەنی دەروونیەوە بکەوێتە دواوە، دواتر چاوەڕوانی ئەوەی لێ بکەی بێتەوە پێشەوە. هەم لە رووی لایەنی دەروونیەوە ئەم یاریزانە پاشەکشەیەکی تەواو ئەکات. یانی سەیری کەن هەڵبژاردەی غانا پاش تۆمارکردنی گۆڵی یەکەم چ متمانەیەکی وەرگرت و دووی گۆڵی دووەمیشی بەدوای هاو هەردوو گۆڵەکەی جیاواز لە کریستیانۆ ڕۆناڵدۆ ئەشتوانین بڵێین هەرسێ گۆڵەکە، بەڵام بە تایبەتی هەردوو گۆڵی دووەم و سێیەم بە دژەهێرش بووە. کەواتە ئەمە ئەوە ئەسەلمێنێ کە هەڵبژاردەی پردوگال بەرگرییەکە. دژەهێرش هیچ کێشەیەکی نییە. بەرگریکردن هیچ کێشەیەکی نییە، بەڵام بەرگریکردن بۆ پێکهاتەیەکی وەکو پردوگال من وەکو ڕای تایبەتی خۆم بە کێشەی ئەبینم. تۆ چاوەڕوانی ئەم قۆناغە مەکە و لەم قۆناغەدا چاوەڕوانی ئەوە مەکە کە هەڵبژاردەی پردوگال کێشە و گرفتی بۆ دروست بێ ئەتوانێ چارەسەری کا و مەجالی قەرەبوو هەیە بۆ لە یاری ئەم شەوە بەرامبەریش وایە ئەیتوانی یاریەکانی داهاتووە سەرکەوتن بێنێ و واتە چانسی ماوە بۆ پەڕینەوە بۆ قۆناغی داهاتوو بەڵام لە قۆناغی شانزەیە ئەم بارودۆخە بەم جۆرەیە تۆ لە ئێستەوە یاریزانەکانت ڕابێنی بە شێوازی بەرگری یاریکەن لە نیوەی دووەمان ناتوانانی بەهۆی خێرایی هەلومەرجەکە بەهۆی خێرای بارودۆخەکەوە بتوانیت یاریزانەکانی وا ئاڕاستەکەی هەم لە ڕووی لایەنی دەرونیەوە و هەم لە ڕووی لایەنی جەستەییەوە شێوازی یاریکردنی بەرگری بگۆڕن بۆ شێوازی یاریکردنی هێرشبەری. قورس یعنی ئەمە بۆ ڕاهێنەر زۆر قورسە کە لە کاتێکا ئێمە ئازانین گەڕانەوە لە بەرگریەوە بۆ هێرشبردن زۆر قورسە و بە تایبەتی ئەگەر قۆناغەکە هەستیار بێت، ئەگەر قۆناغەکە چارەنووساز بێت، تۆ ئەوەندەی تەرکیز ئەخەیتە سەر ئاستی یاریزانەکان، ئەوەندەی تەرکیز ئەخەیتە سەر ئەوەی کە تیپی دژ و تیپی بەرامبەر چۆن و بە چ شێوازێک یاری ئەکا، لەوانەیە زۆر مەجالت نەبێت بۆ کۆمەڵە بارودۆخ و کۆمەڵێ بواری دیکە. بۆیە زۆر گرنگە هەڵبژاردەی پردوگال، من ئەمە ڕای خۆم ئەڵێم ئەشێ ڕایەکەشم هەڵە بێ، بەڵام بە شێوازی بەرگریکردن من بە باشی نابینم و دڵنیام هەڵبژاردەی پردوگال بە سەرپەرشتی ڕاهێنەر سانتۆس بەم شێوازە بەرگریە گرفتی بۆ دروست ئەبێت و بەم شێوازە بەرگریە کێشەی بۆ دروست ئەبێ ئەگەر سەرکەوتنیش بەدەست بێنێ. یەعنی پێم سەیرە تۆ ئەستێرەیەکی وەکو کریستیانۆ ڕۆناڵدۆ، یاریزانێکی تەکتیکی وەکو بێرناردۆ سێلڤا، وەکو برۆنۆ، یعنی تۆ قایدێکت هەبێ لە دوا وەکو ڕۆبن دیاس، وەکو کانسیلۆ، ئەمانە هەمووی مەیلی هێرشبردنیان هەیە و بۆ ئێمە بینیمان شەوی ڕابردوو هەڵبژاردەی ئیسپانیا چۆن هەڵبژاردەی سڕبیا خنکاند. بۆیە بە دڵنیاییەوە ببورن کۆستەریکا، بۆیە بە دڵنیاییەوە ئەبێ ڕاهێنەر کە گەشتە ئەو step ە کۆمەڵێک یاریزانی لەگەڵا بوو کە یاریزانەکانی ستار بوو بە دڵنیاییەوە بتوانێت کەسایەتی خۆی نێو یاریگادا یەکلایی کاتەوە. جا ئەومان بیر نەچێ هەڵبژاردەی پردوگال دوو گۆڵ پێشکەوتووە، یانی زۆر قورسە تۆ بۆ هەڵبژاردەیەک بۆ نمونە هەڵبژاردەی غانا ئەزانین هەم لە ڕووی quality یاریزان و هەم لە ڕووی ئاست و هەم لە ڕووی شێوازی یاریکردنەوە زۆر زۆر جیاوازە بەراورد بە هەڵبژاردەی پردوگال. بەڕاستی من لەوە تێناگەم هۆکارەکەی چییە تۆ ئەکەیتە ژێر کاریگەری بارودۆخی غاناوە یەنە پێشەوە تۆ بە شێوازی هونەری ئەتوانی مامەڵەی لەگەڵاکەی یە لە دواجارە ڕاهێنەر ئیشی چییە؟ بۆیە من زۆر تەئکید لەم خاڵە ئەکەمەوە یەعنی ئەم یە خاڵە لە یەکەمین یاری پاڵەوانێتی جامی جیهانیدا با بمێنێتەوە بزانین هەڵبژاردەی پردوگال لە یاریەکانی داهاتووترا بەم شێوازە یاریکە باش ئەدا یاخود نا. و بە گشتی وەکو ئاماژەم پێکرد ئاستی پردوگال ڕاستە سەرکەوتنی بەدەستهێنا بەڵام بە دڵنیاییەوە ئاستی هەڵبژاردەی پردوگال جێگەی دڵخۆشی نییە بەم بارودۆخە. بۆیە با زیاتر لەسەر هەڵبژاردەی پرتوگال باس نەکەین و هێندەش وەکو ئەڵێن هەڵبژاردەی پرتوگال نەکوتین، چونکە یەکەم یاری کۆمەڵێک هەستیاری و کۆمەڵە تایبەتمەندی پێوە دیارە ئەشێ ڕاهێنەر لە یاری داهاتوودا بتوانێ چارەسەری کا. بەڕێزان یەکێکی تر لەو هەڵبژاردانە کە بەڕاستی ئاستی جێگەی سەرنج بوو هەڵبژاردەی ئۆرەگوای بوو، یەعنی هەڵبژاردەیەک سوارێز، کاڤانی، نونێس، ڤاڵڤێردی، تێناگەم هۆکاری بەرامبەر بوونی هەڵبژاردەی ئۆرەگوای چی بوو و بۆچی گەڕایەوە. ڕاستە کۆریای باشووریش تا ڕادەیەک لە ڕووی توانای جەستەیی و لە ڕووی تەنسیق و هەماهەنگییەوە و لە ڕووی خێرا و کاردانەوە کاریگەری هەبوو، بەڵام هەڵبژاردەی ئۆرەگوای ئەزموونی تەواوەتی هەیە لە پاڵەوانێتییەکەیا. هەڵبژاردەی ئۆرەگوای لە کیشوەرێکە یارییەکە، هیچ گومان لەوەدا نییە ڕکابەرەکانی بەڕازیلە، ئەرجەنتینە، ئیکوادۆرە، تۆ لە سەروو ئەوانەوە بێیتە سەر هەڵبژاردەی وەکوو کۆریای باشوور پێویستە کە قسەیەکی جیاواز بکەیت. لە هەمووی سەیرتر ئاستی لویس سوارێز بوو و بەڕاستی من تێناگەم یانی کۆمەڵێک لە ڕاهێنەران. ئەم بارودۆخە هۆکارەکەی چییە؟ ئەگەر ئەزموونیش بێت، یعنی ئەم جۆرە لە یاریانە تۆ لە سەرەتاوە یارسانێکی وەکو سوارێز داخڵکەی، ئەمە پێی ناوترێ بەشداری پێکردنێکی ئەزمووندار. ئەم یاریزانانە لە خولەکی 80، 75، سەرەتای 70 تۆ توانی گۆڕانکاریان پێ بکەی و ئەزموونێکی تەواوتیان هەیە لەم جۆرە یاریانەدا. لە زۆنێکی یاریگادا ئەتوانێ بوەستێ و ئەتوانێ یەک دوو بەرگریکار لەگەڵ خۆیدا بێنێتە دەرەوە و قسەیەکی جیاوازت بۆ بکا، بەڵام تۆ 90 خولەک یا 70 خولەک یا تایمێک لە سەرەتاوە بەشداری بەم یاریزانانە بکەی بەڕاستی جێگەی سەرنجە. یانی هیچ نەبێ هیچ نەبێ کاڤانی گونجاوتر بوو، تۆ توانی کاڤانی بکەی بە یاریزانی سەرەکی هەم لە ڕووی توانای جەستەیەوە و هەم لە ڕووی تەرکیزیشەوە پێم وابێ بەراورد بە سوارێز ئامادەترە. ئازیزان یەکێکی تر لە یاریەکان کە کۆتا یاری ئەمڕۆیە لە پاڵەوانێتی جامی جیهانی هەڵبژاردەی بەڕازیلە. با پێش بچمە سەر ئاستی بەڕازیل یە خاڵی تر هەیە لە ڕووی تەکتیکیەوە باسی بکەم. ناوەند سازەکانی هەڵبژاردەی پرتوگال. ئەنی ئەمە جارێک تر ئەگەڕێمەوە بۆ ڕاهێنەر. تۆ برۆنۆت هەیە لە هێڵی ناوەڕاستە، بێرناردۆ سێلڤات هەیە لە هێڵی ناوەڕاستە، من وەکو شەخسی هیچ هەماهەنگیەکم نەبینی لە نێوان هێڵی ناوەڕاستە بەستەرێ بێت لە نێوان بەرگریکاران و لە نێوان هێرشبەرانە و بتوانن پاڵەپەستۆیەکی باش کەن لە پێشەوە یاخود بتوانن ناوەڕاستی یاریگا قۆرخ بکەن و بەڕاستیش ئێمە بینیمان کە برۆنۆ باشترین یاریزانی یاریەکە یاخود پیاوی یاریەکە دەستنیشان کرا. برۆنۆ وەکو playmaker لە پشتی هێرشبەرەکانەوە یاری کردووە کە ئاشی ئەم یاریزانە زیاتر و باشتر ئازاد کرێ و لامەرکەزیەتی پێ بدرێ. هاوکات بێرناردۆ سێلڤا هەرچەندە من پێم وابێ لامەرکەزییا بوو بەم یاریزانە، بەڵام کێشەکە وەیە کە تۆ لامەرکەزیی بە یاریزانە پێویستەکە ئەرکەکەشی بۆ مسەخەر کەی. وا تۆ بە یاریزانێک بڵێی لامەرکەزیەت یاری کە یاخود لەنێو یاریگادا بە ئازادی بجوڵێ تۆ لە دوا بەرگریکەی ئەمە ئەها چۆن بڵێی دوو ئیشە بە یاریزانێک کە نازانێ کامیان جێبەجێ کا. تۆ ئەرکێکت پێداوە ئەرکێکی تر جێبەجێ ئەکەی. جواو فلێک بە تایبەتی بەر هەڵبژاردەکانی ئاسیا و هەڵبژاردەکانی ئەفریقا لە ڕووی توانای جەستەیەوە کێشەی بۆ دروست ئەبێت، ئێمە بینیمان چەندین جار جواو فلێک و لە ڕووی توانای جەستەیەوە شانیان لەم یاریزانانەدا هەڵیان ئەیا یاخود تۆپیان لێ وەرەگری یان نەیئەتوانی تۆپ بپچڕێنێ، بۆیە ناوەندسازەکانی هەڵبژاردەی پرتوگالیش هەرچەندە کوالێتیان یەکجار بەرزە بەڵام لە ڕووی ئاستەوە هەڵبژاردەی پرتوگال من ئەمە دوایین سەرنجم هەیە لەسەر هەڵبژاردەی پرتوگال لە یاری ئەمڕۆدا، جێگەی دڵخۆشی نییە بەم بارودۆخە ئەگەر نەتوانێت سانتۆس لە یاریەکانی داهاتووترا چارەسەری بکات و بەڕازیلیش بینیمان کە ئێستا پێکهاتەکەی بە فەرمی بڵاو کراوەتەوە دانیلۆ لەگەڵ ساندرۆ هەردوو باڵی بەرگری بەڕازیل ڕاست و چەپ گرفتە و لە ئاستی بەرپرسیارێتیان نین و ئەو یاریزانانە نین بتوانن جیاوازی دروست کەن. تیاگۆ سێلڤا لە ڕووی کەسایەتی و سەرکردایەتی نێو یاریگاوە ئەو بۆی ڕاستەوخۆش بەلای پێکهاتەکە نەک بیرە بچێ لە ڕووی کەسایەتیەوە نێو یاریگادا ئەشێ قسەیەکی جیاواز کا، بەڵام ئەمیش لە ڕووی توانای جەستەیەوە تەمەنی هەڵکشاوە ئەشێت سوود لە ئەزموونەکەی وەربگرێت. هاوکات هەڵبژاردەی هاوکات مارکینیۆس ئەم یاریزانە ئەتوانین بڵێین تەواو قاڵبی هەڵبژاردەی بەڕازیلەوە چاوەڕوانی ئاستێکی جیاوازی لێ پێشکەش کرێت. هاوکات کاسمیرۆ یەکێکە لەو یاریزانانەی کە قورسایی تایبەتی هەیە بەو پێی دوایین ئەم یاریەکانی دواتریش لەگەڵ مان یونایتددا ئاستێکی بەرزی پیشاندا. ڕافینا، نەیمار، ڤینیسۆس لەگەڵ ڕیچالیسۆن چوارەی تۆقێنەرن، خوا هیدایەتی بەرگریکارانی بەرامبەر بات ئەگەر لە شەوی خۆیانا و لە یاری خۆیان و لە کاتی خۆیانا بن. یعنی تۆ ڤینیسیۆس ئەگری ئەی ڕافینا، ڕافینا ئەگری ئەو جارە هەر نیمار زۆر کێشەیە، بەڵام سەیرکەن و سەرنجیش بن ئەم خاڵە بەێزەی هەڵبژاردەی بەڕازیل ژیرانە لێزانانە مامەڵەی لەگەڵا نەکرێ ئەبێ بە خاڵی لاواز. چۆن؟ بۆ نمونە هەڵبژاردەی سڕبیا نابێت بە پێوەری سەرەکیەوە پێم وانیە کۆمێنتێکی لەسەر بوترێت لەگەڵ هەڵبژاردەیەکی بەهێز یاریکە ئەگەر بناغەی هێرش بکات لە ڕووی بەرگریەوە چ ڤینیسۆس چ نیما چ ڕافینا چ ڕیچالیسۆن قسەم لەسەر ڕیچالیسۆن نیە ئەشێ لە بازنیەکە ئەوان تر توانای بەرگریکردنیان نیە واتە تیپی بەرامبەر هەتاوەکو ناوەڕاست و سەنتەر یاریگە بێ گرفت دێت و بە دڵنیاییەوە پێویستەکە زۆر زوو چارەسەری ئەمە کرێ لە وەختی هەڵبژاردەی بەڕازیل وەکو لە پێکهاتەی هەڵبژاردەی سڕبیا دیارە 3-5-2 یاریەکات و بە دڵنیاییشەوە ئەتوانین بڵی 4-5-1 یاریەکات یاخود بەرگری ناوچەیی ئەکا لەگەڵ هەڵبژاردەی بەڕازیلا زۆر گرنگە هەڵبژاردەی بەڕازیل تەئکید ئەم خاڵە با لای ئێوە بێت لە لێدانە جێگیرەکان کاتەوە بە تایبەتی کۆرناڵ چونکە بە درێژایی مێژوو هەڵبژاردەی بەڕازیل گرفتی هەبووە لەگەڵ لێدانی سەرە بە دڵنیایەوە سڕبیا کاری تایبەتی لەسەر کردووە، هەرچەندە مارکینۆز و تیاگۆ سێلڤا دوو یاریزانن سەرلێرێکی زۆر زۆر باشن، بەڵام ئاستی ساندرۆ و ئاستی دانیلۆ بەڕاستی من وەکو ڕای تایبەتی خۆم هیچ بە گونجایان نازانم، یانی جێگرەوەکانیشی دانی ئەلڤێزە و میلیتاو. ئەگەر لەو باڵە شایاری پێ بکات. فرەیت فابینۆ ئەمانە لە هێڵی ناوەڕاستە، معنی پێم سەیرە بەڕاستی فابینۆ یاری پێ نەکردووە. فابینۆ کاسمیرۆ بەیەکەوە ئەتوان دوانێکی بەهێز بن، هەرچەندە ئەشێت یعنی تێتێ خوێندنەوەیەکی تایبەتی هەبێت و بیەوێت قورسایی هەڵبژاردەی بەڕازیل لە یارێکی درا و پێکاتەی لە یارێکی ترا تاقیکاتەوە، بەڵام بەڕازیل بە هەموو پێوەرە وەرزشیەکان چاوەڕوانی ئەوەی لێ ئەکرێ ئەم ساقسەیەکی جیاوازکەوە بە تایبەتی ئەم مۆندیالە. کەش و هەوای ڕاهێنانەکانی ببورن هەڵبژاردەی بەڕازیلمان بینی چ جۆرە بارودۆخێکی دڵخۆشی و کامەرانی و با بڵێین سوعبەت و گاڵتە و ئەو شتانەی پێوە دیار بوو. ئەمڕۆش بینیمان یاریزانەکانی بەڕازیل بە تەپڵ و بە دەف و بەو شتانەی کە پێی ناسراون، نیماریش وەکو هەمیشە بە کامێرە و ئێمە بینیمان لە یاری کۆتایی گەر هەڵە نەبم دوو وەرز پێش ئێستا لەگەڵ بایرن میونخ یانی پاریس سان جێرمان بە speaker ێکەوە چوو بۆ نێو یاریگا و هەرچەندە یعنی ئەمە لە ڕی پیشەگەربوون و قسە لەسەر نیمار دروست ئەکا، بەڵام هەمومان ئەزانین نیمار ئەو تایبەتمەندیانەی هەیە و جڵەوکردنی ئەم یاریزانە تا ڕادەیەکی زۆر قورسە. ئەنانیەت نەیەڵێ تیتی ئەم خاڵە زۆر گرنگە، یانی نەیەڵێ ئەنانیەت چ بە نیمارەوە لەگەڵ ڤینیسیۆسەوە دیار بێت، چونکە هەردوو یاریزان چ جۆنیۆر و نیمار ئەیانەوێت تا ڕادەیەکی زۆر ئەو مەلامیحە پیشان بەن، ئەو ڕوخسارە پیشان بەن کە خۆیان کەسی یەکەمی هەڵبژاردەکەن و پێویستەکە تیتی خۆی بکا بە کەسی یەکەمی هەڵبژاردەکە و من پێشم وابێ لەشێ لە گۆڕانکاریەکان دانیشاندنی با بڵێین ڕافینا ئەبێ لە تایمی دووەما وەکو گریمانە نیمار بۆ ئەو باڵ و یاریزانێکی تر بەتایبەتی لە ڕناوەساز و ئەتوانێ بهێنێتەوە ئەو کاتی تر یایکا بە 4-4-2 یایکا بە 4-3-3 و نیمار ئەباتە باڵی هێرشبردنەوە. بەڕێزان ئەوەی لەسەر ئاستی هەڵبژاردەی بەڕازیلە پێم وابێ لای هەمومان ڕوونە و لای هەمومان ئاشکرایە، هەر بۆ پێی بەڕازیل خاوەنی پێنج نازناوی جامی جیهانیە، ئەمە هەموو شتێکە، بەڵام ئەشێت هەڵوێستەیە بکەین بزانین ئایا بەڕازیل بە پاسەکەی ئەرجەنتین و بە پاسی ئەڵمانیا ئەڕواتەوە یاخود هەڵبژاردەی بەڕازیل بە پاسی ئینگلتەرا بە پاسی ئیسپانیا ئەڕواتەوە و ئەڵێ من هەم حسابم بۆ بکەن ڕکابەریەکەم ئەمساڵ. و بیریشمان نەچێ کوالێتی یاریزانەکانی هەڵبژاردەی بەڕازیل لەم قۆناغەدا هی ئەوەن کە ڕکابەریان پێ بکرێت، هەموو تایبەتمەندیەکانی تیایە بەتایبەتی کە ئێستا خوێن هێڵی یەدەکێکی زۆر باشی هەیە، کەواتە با تێکڕا چاوەڕوان کەین بزانین ئاستی هەڵبژاردەی بەڕازیل چۆن و بە چ شێوازێکە بێت و پرسیاری سەرەکی هەمووشمان ئەوەیە لە یەکەمین یاریدا ئاستی هەڵبژاردەی بەڕازیل چییە؟ ئازیزان ئەمە گرنگترین ئەو سەرنجانە بوو کە لە خزمەت ئێوەی بەڕێزدا باسم کرد تایبەت بە یاریەکانی ئەمڕۆی جامی جیهانی وڵاتی قەتەر. پێش ئەوەی کۆتایی بە پڕۆگرام بێنم دیارە ئێمە شەوی ڕابردوو ڕاپرسیمان کرد بۆ یاری هەڵبژاردەی ئیسپانیا لەگەڵ هەڵبژاردەی کۆستەریکا. هەڵبژاردەی ئیسپانیا نازانم ئەو لە یاریگای بچووکە یاریەکات توانی حەو گۆڵی خاوێن بە شایستەیی و با نەچینەوە سەر کاردانەوەکانی هەڵبژاردەی ئیسپانیا بەدەست بێنێ، گەر هەڵە نەبم 979 پاس بوو 978 پاس بوو، بەڵام بە تەئکیدی لە سەروو 970 پاسی دروست بوو لە کۆی 1003 پاس. درۆ خۆتان حساباتەکەی بۆ بکەن چەند پاسی بە هەڵە ڕۆشتووە لە کاردانەوەکان، یعنی ئەمەی کە جێگەی سەرنجە هەڵبژاردەی ئیسپانیا 85% بۆ 87 تۆپی پێ بووە، لە کاتێکا هەڵبژاردەی کۆستەریکا تەنها سیانزەی پێ بوو، شەش جار بۆ حەوت جار سەنتەری یاریگەیان شکاندووە. واتە هیچ پێوەرێک نەبوو لە نێوان ئەم دوو هەڵبژاردەیە و ئێمەشی شۆک کرد کە گەر هەڵە نەبم لە page ی شارپرێس و شار سپۆرتەوە زیاتر لە 2500 comment هاتبوو، هیچ بەڕێزێ پێشبینی ئەوەی ناکرد کە هەڵبژاردەی ئیسپانیا حەوت گۆڵ تۆمار کا، بەخوا من حەوت ساڵی تریش دانیشم پێشبینی ئەوە ناکەم هەڵبژاردەی ئیسپانیا بتوانێ لە یەکەم یاریدا حەوت گۆڵ تۆمار کا بۆ پێکهاتە لاوەوە داوای لێبوردن لە ئازیزان ئەکەین و دواجاریش ئەمە چانس و بەختە تاقیەکەینەوە یانی ئێمە لە هەڵبژاردەی ئینگلتەرا کە بە شەش گۆڵ بەرامبەر بە دوو گۆڵێک سەرکەوتنی بەدەستهێنا یەک هاوڕێ پێشبینیەکەی ڕاست بوو کە ئەو کاتە جێگەی سەرنج بوو بەلای منەوە بەڵام ئیشەڵا پێشبینی ئێوەی بەڕێز و خۆشەویستمان وەرگرتووە بۆ یاری هەڵبژاردەی بەڕازیل و هەڵبژاردەی سڕبیا. هیچ شتێکم نەما جگە لە ڕێز و خۆشەویستی بۆ ئێوە. کاتێکی خۆش لەگەڵ سامپای بەڕازیل لە شەوی پێنجشەمە لەسەر جومعە، ئەتوانین بڵێین شەوێکی تایبەتە بێ بۆ دانیشتوانی کوردستان، بەو پێی لای هەومان ئاشکرایە هەڵ دانیشتوان لە کوردستانە شەوی پێنجشەمە لەسەر جومعە زیاتر پشوو وەرئەگرن و ئەشێ بڵێین قسەیەکی بە جیاوازتر بینەری ئەم یاریە بن. سپاس بۆ ئێوەی خۆشەویست کە بینەرمان بوون. ڕێزی بەرهەم جەلال قبوڵ بکەن. کاتێکی شاد بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست. سپاردەی خوای گەورە.